بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. برایانی عزیز و خۆشەویست، خوشکانی بەڕێز، لە باسی گوناحە گەورەکان، تاوانە گەورەکانە، کەبائیر، ئەمڕۆ باسی یەک دوو کەبیرەی ئەکەین ئینشاء الله. الزنا واتە داوێن پیسی، یەکێکی ترە لەو گوناحە گەورانەی کە هەڕەشەی لێکراوە. خوای پەروەردگار لە قورئانی پیرۆزە ئەفەرمێ: والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون. خوای تعالی ئەفەرمێ لە صفات عباد الرحمن ئەوانن کەوا هاوبەش بۆ خوای پەروەردگار بڕیار نادەن، لەگەڵ خوایە هیچ کەسێکی تر ناپەرستن و هیچ نەفسێک ناکوژن بە ناحەق کە خوای تعالی حرامی کردووە، و داوێن پیسیش ناکەن. ومن يفعل ذلك يلقى أثاما. هەر کەسێک ئەمانە بکە بەڕاستی تووشی تاوانێکی گەورە ئەبێ. يضاعف له العذاب يوم القيامة. ئەو تاوانانەش وا ئەکا کە ئینسان سزاکەی چەند ئەوەندە ببێتەوە لە ڕۆژی قیامەتە. ويخلد فيه مهانا. و بەهەتایش لە ئاگری دۆزەخە بمێنێتەوە. إلا من تاب. إلا ئەوانە نەبێ کە پەشیمان ئەبنەوە و تەوبە ئەکەن و ئامەنە و باوەڕ ئەهێنن و عملا صالحا و کاروکردەوەیەکی چاک ئەکەن. فأولئك يبدل الله سيئاتهم حسنات. ئەوانن کە خوای تعالی کردەوە خراپەکانیان بۆ ئەگۆڕێ، مادام تەوبەیان کرد، دەستیان کرد بە کردەوەی چاکە، خوای تعالی کردەوە خراپەکانیان بۆ ئەگۆڕێ بە چاکە. وكان الله غفورا رحيما. بەڕاستی خوای تعالیش لێبوردەیە و بەبەزەییە. یەکێکی تر لە گوناحە گەورەکان بەڕێزان، بەکارهێنانی مادەی بێهۆشکەر، ئیتر بە خواردنەوە بێ، بەوەی وەکو شەرابێک بێ بیخواتەوە و بێهۆشیکە، یان هەر جۆرێک لە جۆرەکانی بێهۆشکردن بێ، بە هەڵمەژین بێ، بە بەکارهێنان بێ وەکو دەرزی یان وەکو حاب یان هەر شێوازێکی تر، ئەوانە مادام مادەی بێهۆشکەر بن حرامە، و مادام عەقڵی ئینسان، هۆشی ئینسان لەدەست بدا، بەڕاستی گوناحێکی گەورەیە. خۆشەویستەکانم، عەقڵ نیعمەتێکی زۆر گەورەیە. خوای تعالی مرۆڤەکانی پێ جیا کردوتەوە لە مەخلوقاتەکانی تر. ڕازی نابێ خوای تعالی ئینسان ئەو نیعمەتە گەورەیە، ئەو بەهرە گەورەیە لە دەست بدات و خۆی بگێڕێتەوە بۆ ریزی حەیوان و ئاژەڵەکان کە ئەوان لەو نیعمەتە بێبەشن. یعنی ئێمە و حیوانات و ئاژەڵەکانی تری سەر ئەم زەویە بە عەقڵێک جیاکرینەوە. عەقڵەکە ئێمەی لە ئەوان جیا کردوتەوە، و بەهۆی ئەو عەقڵەشەوە خوای تعالی ئێمەی کردوتە سەیید و گەورەی بوونەوە. بۆیە پاراستنی ئەو عەقڵە یەکێکە لەو شتانەی کە شەریعەتی ئیسلام زۆر جەختی لەسەر کردوتەوە کە ئەبێ بپارێزرێ. زۆر جەختی لەسەر کردوتەوە، لەبەر ئەوە خوای تعالی حرامی کردووە. ئەفەرمێ: إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان. يعني بەکارهێنانی هەر شتێک کە عەقڵ لەدەست بدا، هۆشی ئینسان لەدەست بدا، بەڕاستی یەکێکە لە تاوانە گەورەکان و لە کاری شەیطانە. شەیطانە حەزەکە مرۆڤ عەقڵی لە شوێن خۆیان نەمێنێ. ئەو ئەرکەی کە خوای تعالی پێی سپاردووە لەبیری بچێتەوە، خۆی لێ گێلکە، کە خوای تعالی ئەمانەتێکی گەورەی خستوتە سەر شانی، خستەتە ئەستۆی ئادەم و نەوەکەی. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال. خوای تعالی ئەم ئەمانەتەی کە خستوتە سەر ئێمەی مرۆڤ لە ئادەمەوە باوکمان، حتا وەکو ئاخر مرۆڤی ئەم سەر زەویە و نەوەکەی ئادەم کە پێی ئەوتری ئادەمیزاد، ئەم ئەمانەتە درا بەسەر ئاسمانەکان و زەوی و کێوەکانە فەئەبەینە ئەن یەحملنەها. ئەوان نەیانتوانی هەڵیگرن. وحملها الإنسان. ئینسان
شانی داوەژێری. ئەم ئەمانەتێکی ئاسان نییە بە عەقڵ ئەنجامەدرێ کە ئینسان خۆی بێعەقڵ کرد ئەو هۆشەی لە دەستدا ئیتر تەواو حسابی ئاژەڵێک لە ئاژەڵەکانی بۆ ئەگرێ. لەبەرەوە عەرەق حرامە خۆشەویستەکانم بە نەسی ئاەتی قورئان وبە نەسی حەدیثی پێغەمبەر صلى الله عليه وسلم. رسول الله فرمي من شرب الخمر في الدنيا ثم لم يتب منها حرمها في الآخرة. هر کەسێ عەرەق بخوا لە دنیا و تۆبە نەکا لە بەهەشتا بێبەشە لێ، یعنی ناچێتە بەهەشتەوە، خوا پەنامان بدات. و لە حەدیثی شەهاتوو هەروەها پێغەمبەری خوا فەرمێ صلى الله عليه وسلم هەر کەسێک عەرەق بخواتەوە، یعنی مەقسەد لێرە عەرەق ئێمە مەبەستمان تەنها ئەو ئاوە نییە، بە هەر شتێکی تریش کە عەقڵ لە دەست بدا. مەقسەدەکە ئەوەیە، بەس ئیتر مەشهورە بە عەرەق، چونکە لە کاتی خۆیان عەرەق ئەو ئیشەی کردووە. ئەفەرمێ هەر کەسێ بیخواتەوە لەو کاتێک کە ئیخواتەوە، ئەفەرمێ پێغەمبەری خوا صلى الله عليه وسلم مسلمان نییە، ئیماندار نییە ئەو کەسە، خوا پەنامان بدات. ولا يشرب الخمر حين يشربها وهو مؤمن. ولا حديث في غمر شهاتوه صلى الله عليه وسلم أفرمي كل مسكر حرام. أفرمي حموش تيكي بيهوش كر، حموش تيك كإنسان بيهوش بك حرامة. لو أنا عجائبتان بي من لو كاتو باسي عرقة كم شندقيك نموت سرخوش كر، هروتم بيهوش كر برزان حتى وشي سرخوش أما وشيكي شيطانية. الشيطان أيوه خوشيكا لا إنسان سرخوش هذه كان حتى أول شيء كنا شرعية إما بكاري تيري، أما بي أو تري خوي للراسية بهوش كر، يعني هوشت لشوقتنا يعني هوش قرنترين شتي إنسانة بلام كاتي إنسان لدسي خوي دا يتر بهوش به بو يبرزان أول شيء بربيستي معناه كيتي كبلي بهوش كر أو كسب بهوشة، يعني خوي بهوش كردو براستي خو أصلا أجر بهوش بيوكو هر حيواني كتر آجله كتر أولو أنا هيج تواني كي لسر نبيت أو بريبيجي هوش أجر هوشي نكر أسايا شيء كداري كي بياك شيء أشتى آجله بس إنسان كان بويا عرق شتكي زور بيسا وهر مادة كتريش وكو عرق وابي إنسان بهوش كا هر حمان حكمي هيا بحديثي في غمر صلى الله عليه وسلم. یەکێکی لەو شتانەی خۆشەویستەکانم کە حرامە و پێویستە ئینسان خۆی لێ بپارێزێ شایەتیدانی درۆیە. شایەتیدانی درۆ طبعا بڕێزان شایەتی ئەرکێکی زۆر زۆر گەورەیە. خوای تەعالی لە قورئانە داوامان لێکات کەوا ئێمە بە حەقی شایەتی هەڵبسین، حتى ئەگەر ئەو شایەتیە لەسەر خودی خۆشمان بێ کە پێویستی کرد مافی خەڵکت پێشێل کرد، پێویستە شایەتەکە ئەگەر دژی نفسی خۆتیش بێ ببینێ. ئەگەر شایەتەکە دژی باوکت بێ، دژی دایکت بێ، دژی برات بێ، دژی هەر کەسێکی خۆشەویستت بێ، پێویستە تو ئەو شایەتیە بدەی ئەگەر لە زەرەری ئەوانیشە تەواو بوو بێ، چونکە شایەتی حەقە، لادان لێی ناحەقە، لەژێر هەر بیانوویەکە هەیە. نابێ ئینسان ڕووگیر ببێت شایەتی ناحەق بدە یان درۆ بکا لە شایەتیە. جا ئەم مەسئلە بەڕێزان خەڵک لێی تێکەڵ بووە، خەڵک لێی تێکەڵ بووە. خەڵک وا هەیە دێ ئەڵێ مامۆستا گیان وەڵام من ئەمڕۆ شایەتێکی ناحەقیان شایەتێکی درۆیان پێمدا لە محکەمە، تخوا زەحمەت دێ مامۆستا کەفارەتەکەی چییە؟ ڕۆیشتۆ لە محکەمە لە بەردەم حاکمە، سوێنی خواردووە، دەستی ناوەتەبان قورئانە، یەک درۆیەکی گەورەی کردووە، حەقی کردووەتە ناحەق، ناحەقی کردووەتە حەق، هاتووە ئەڵێ مامۆستا بزان کەفارەتەکەی چییە؟ حول ولا قوة إلا بالله. زاني كفارتك شيء؟ كفارتك أجر جهنم. غرق بولا لنا أجر جهنم. بويا لشريعة إسلام ناو نراوى اليمين الغموس في غمر صلى الله عليه وسلم برونا يبردوها. فرميتي أو سيونيك غرقتك على أجر جهنم لا توانا. يميني غموسة أم يميني غموسة لشريعة إسلام كفارة مفارتي مية. كفارتي شيء. أو سيونيك كفارتي هي أويا كمثلا تو ئەڵێ وەڵا ناچم بە ماڵی فلانە کەس، سوێنێکە خۆی ئەڵێ وەڵا ناچم بە ماڵی فلانە کەس، دوای هەستەکەی ئەو پێویستە بچی، ئامۆزاتە براتە کەسێکە پێویستە بچی، ئەڵێ من تۆ وەڵا ناچم، خوای تەعالی لێم خۆشە بێ، کەفارەتەکەی ئەدەی بریتیە نانی دە فەقیر ئەدەی.
ئەگەر نەتبوو نانی دەفەقیر یان پۆشاکی دەفەقیر جلوبەک بۆ دەفەقیرەکەی ئەگەر نەتبوو 3 ڕۆژ وەگری ئەمە هی ئەو سوێنەتانێ خۆی ئەو سوێنە نییە تۆ لە لای حاکما و لە محکەمەیە و حەقێک بکەیتە ناحەق و ناحەقێ بکەیتە حەق ئەمە نازانم بڵێ ئەمە ئەوەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕۆژێکیان باسی کرد باسی گوناحە گەورەکانی کرد لەناو سەحابەکانە پێغەمبەری خوا شانی دا بۆ قسەی بۆیانە کرد بۆ سەحابەکان ئەوە شانی دا بۆ فەرمووی سەحابەیەک پرسیاری کرد دەربارەی کەبائیر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ئایا پێتان نەڵێم کەبائیرەکان چین گوناحە گەورەکان چین سێجار سەحابەکانیش وتیان بەڵێ ئەی پێغەمبەری خوا فەرمووی کەبائیر یەکەمیان هاوبەش بڕیاردانە بۆ خوای تەعالی دووهەمیان ئازار دانی دایک و باوک دوای ئەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕاکشا بوو ئاوا یعنی شانی دا بۆ لە یەک ناکایەت هەڵسایەوە معنای هەیە یعنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسی هاوبەش بڕیاردان و باسی ئازاردانی دایک و باوکی کرد کە چەند تاوانی گەورن هەر بە ڕاکشانەوە شانی دا بۆ ئەمجا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەڵسایەوە دانیشتەوە ئاوا فەرمووی شایەتی دانی درۆ قسەی درۆ شایەتی دانی درۆ ئەمەندە دووبارەی کردەوە ئەفەرمی سەحابەکان ئەفەرمون وەڵڵاهی بەزەیمان بە پێغەمبەر هاتەوە وتمان یعنی وەکو هەستیان بە تاوان کردو کە عەزیەتی پێغەمبەریان داوە ئەوەندە مەسەلەن جەختیە کردەوە لەسەری هەر دووبارەیە کردەوە شایەتی دانی درۆ شتێکی بەسیط نییە مەڕێزە بەداخەوە ئەمڕۆ بۆ تشتێکی ئاسان و خەڵک لە خۆیەوە شایەتیەدا زۆر احتیاجێت دیم وایە کرد نەمبینی ئاوایە حقونی ئەمە شایەتی ئەزان چی یعنی ئەبێت شتەکە بە چاوی خۆت بینیت یا بە گوێی خۆت بیست بێت بۆیە بەڕێزان حتا بتوانین با خۆمان لەم تاوانانە بپارێزین سابەڵکو خوای پەروەردگار ڕەحمان پێ بکە یا ڕەبی خوای هیدایەتمان دەیدا مزراومان پێ لەسەر دیندارەتی لەسەر